بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم بابەتە ڕێبەر مزووری شارەزای ژینگە و کەشوهەوا لەگەڵمان دەبێت کاک ڕێبەر و کاتت باش زۆر بەخێر بێ باسی ژینگە بە شێوەیەکی گشتی دەکەین و ئەو خۆڵبارینەی کە دووچاری عراق و وەرمی کوردستان بۆتەوە لەو نەخشەیە پێمان دەڵێ کە با بڵێن پشتێنێکی سەوزایی دروستکراوە یا خۆت دیوار وەکو دیوارێک دروستکراوە بۆ ئەوەی ڕێگری لە خۆڵبارین و ئەو ناوچە بیابانبوونە بکات کە دەبێتە هۆی خۆڵبارینەوە ئەم پرۆژانە تا چەند کاریگەری دەبێت لەسەر کەمبوونەوەی ئەم دیاردەیە خۆڵبارین بەڵێ دەستخۆش بێگومان ئەم پرۆژە پێش زیاتر لە 15 ساڵ پێش نیاز کرا کەواتە ئەم کاتیش عێراق وڵاتێک بوو کە بە شێوەیەکی بڵێن زۆر نە بە شێوەیەکی کەم ڕۆبەڕۆی گۆڕانکاری کەشەوە بووە کە ئەم پرۆژیان پێش نیاز کرد پێش 15 ساڵ ئەم پشتێنەیان پێش نیاز کرد کە درێژیەکەی نزیکەی 1000 کیلۆمەتر دەبێت و هەروەها پانتایەکەی لابینی 5 تا 10 کیلۆمەتر بێت واتە لەگەر پشتێنەکە بە دەیان پرۆژەی کشتوکاڵی و بازرگانی لەم پشتێنەدا پێش نیاز کرابوون کە بە هەزاران هەلیکار بوو تاکی عێراقی بە تەمابوو براخسێندرێت بەڵام دواتر ئەم پرۆژە جێبەجێ نەکرا بەداخەوە لە ئەنجامی جێبەجێ نەکردنی ئەم پرۆژەیە کە بە ناوی پشتێنەی سەوزی نیشتیمانی عێراقی ناوکرایە عێراق ڕوبەڕووی گۆڕانکاریەکی گەورەی کەشوهەوا بووەوە چ لە زستاندا چ لە هاویندا بەپێی وەرزەکان گۆڕانکاریەکان کاریان تێکرد یەکێک لەوانە کە کاریگەریەکی ڕاستەوخۆی بۆ سەر ژیانی مرۆڤ لە وڵاتە ئەمیش ئەم خۆڵبارینانە کە ئێستا هەیە یەکێک لەو داتانە کە بەڕێز ئاماژە پێکرد کە زۆر جار دەتوانین بڵێن لە ساڵی 2050 کە وۆڵد بانک پێشنیازی کردووە هەروەها یونایتد نیشن پێشنیازی کردووە کە 300 ڕۆژ لە عێراق خۆڵبارین دەبێت بگومان ئەمە داتایەکی لە ساڵێکدا بەڵێ زۆر جار نەمویست زۆر جار نەمویستوە ئەم قسەیە بکەم بەڵام ئێستا کە بینیم لێرە لەسەر شاشەکە دانرا بوو هەرویستم تاکید بکەمە بەڵێم ئەمە یەکێک لە راپۆرتەکانی یونایتد نیشن کە لە نەتەوە گرتوەکان ئەمەیان ئاماژە پێکردووە بێگومان ئەمە عێراق واتە کوردستانە کوردستان تاڕادەیەکی باش سەلامەتە واتە کوردستان دوورە لەوەی کە بڵێن 300 ڕۆژ بە تەواوی خۆڵبارین بەڵام ئیتر ئێمەش بەشێکین لە عێراق و ئێمە سەرچاوی کێشەکە نین بەڵکو کێشەکە بوو ئێمە دێ لە ڕێگای بایەوە بوو ئێمە دێ یعنی بەدڵنیاوە چەند ڕۆژێکیش لە کوردستان ئێمە تووشی ئەم دیارە ترسناکە دەبین بەڵام دەتوانین بڵێن کاریگەریەکەی کەمترە چون تۆ لە دووری 500-600 کیلۆمەتر کە ڕاگرێبان لەبارەی بە بیابان بوون یعنی خۆ دەزانی دوو ساڵە بوو کە ساڵی ڕووی لە عێراق هەرێمی کوردستان کردووە یەکێکە لە هۆکارە سەرەکیەکان کە دەبێتە هۆی خۆڵبارین یعنی هەرێمی کوردستانیش پێم وابێ هەمان ئەو پرۆژەیە هەبووە پێش 10 ساڵ 15 ساڵ بڕیاری لێدراوە بەڵام کەی دەچێتە بواری جێبەجێکردن نازانین ئەین تا چەند گرنگە ئەو پشێنەی سەوزایی بۆ هەولێر بۆ شارەکانی دیکەی هەرێمی کوردستان دەکرێت لێرە قسەکە زیاتر گشتگیر بکەن هەرێمی کوردستان وەکو هەرێمی کوردستان ئێمەش دەتوانین پشتێنەی سەوزای دروست بکەین بۆ شارەکانمان جاچێ پشتێنەیەکی هەرێمی واتە گشت پارێزگەکانی کوردستان بگرێتەوە یاخود پشتێنەیەکی لۆکەڵی واتە شارەکان شارەکە داڵ دەدا بدا ئەوەی کە ئێستا بڵێن لەبەر ئەوەی دهۆک و سلێمانی بەرز و نزمی و تۆپۆگرافیەکەی تاڕادەی دەتوانین بڵێن لە شاری هەولێر باشترە بەهۆی بەرز و نزمی بەڵام هەولێر لەسەر دەشتاییە کەواتە لێرە لەم کاتەدا ئێستا بۆ هەولێر زۆر زۆر زۆرۆریە کە دەست بە پرۆژەکە بکرێت و بۆ ئەوەی بتانین دەرهاوێشتەکانی خۆڵبارین و هەروەها هەموو دەرهاوێشتەکانی تری گۆڕانکاری کەشوهەوا لەسەر شارەکەمان کەم بکەینەوە جا بەڕاستی تازووە دەست پێ بکرێ کارێکی زۆر زۆر باشە یعنی ئەم پشتێنەیە شاردەپارێزێت خۆڵبارینەکە ناتوانین بڵێن یعنی هەر ناهێڵێ چونکە خۆڵبارینەکە سەرچاوەکەی ئێمە نین یعنی خۆڵبارینەکە بۆ ئێمە دێت کەواتە بەڵام ئەکید یعنی هۆکارێک دەبێت بۆ کەمکردنەوەی با کە با هۆکاری سەرەکی گواستنەوەی تی بڵێن باشە کاک ڕێبەر یعنی لە هەرێمی کوردستان بەتایبەتیەوەی لە هەولێر دەبیندرێ ئەو جۆرە دارانەی کە لە نێو شەقامەکان یاخۆ لە پرۆژەکان بەکاردرێن ئەو دارانە نین کە ئێمە سوودی لێبینین وەکو ژینگە سوودی لێبینین یعنی چی بکرێ بۆ ئەوەی هەولێر بۆ نمونە یعنی باسی دەکەین کە هەولێر وەکو لە نەخشەکەش دەبینین کە ناوچەیەکی جیاوازە لە بەراورد لەگەڵ دهۆک و سلێمانی هەڵمەتجۆشێنەکانی دیکە یعنی چ جۆرە دارێک بچێندرێ بۆ ئەوەی ئێمە لە داهاتوو یعنی سوودی لێبینین لە ڕووی ژینگەوە لە ڕووی پاکراگرتنی ژینگەوە بەڵێ پێویستە ئەمە لە ڕووی کشتوکاڵیەوە بگومان لە
نواند اکادمی کان پیوست اما دیراسه بکره که آیا چه داریک لگر بر زونز میشاری حولیر ده گنجه بونمونه کردستان و حولیر به شیوه کی گشتی ده توانی بلی ناو چه شاخوه کان به دار برو به ناو بانگ و تا به شیوه کی زور باش گشت اکا بلام آخو ام گشت کردنه ایلا برزایی هزار متر و 700 متر و 800 متر که های آخو اما بوشاری حولیر ده گنجید یا نه پیوست اما زور زور بهند وار بگیرند که بسیاری که زور زور جوانه که کامه جوری دار کامه جوری دار لگر برزایی 400 بو 500 متر ده گنجید پیوست اما دیراسه لکس لسر بکره و هر وقت تویجی نواج بکره پاشان دست به چاندنی داره کام بکره چون که چاندنی داره رو کباسه که این پلان اکی دور موداه و تا روزی که دو روش نیه خو اگر اما تماشا بکنین لهولیر و لکردستان زور جار دار ده چند رید بله بردان دار ده چند بله بمیلیونان دار چند رید بله ام دارانه که چیه و چون بوگه شیان نکرد لبر اوی پیوستیم به پلان یکی استراتیجیه که بخیو بکرین بله چون دار به روزی که دو روش ان مانگه که دو مانگه وره باشه باشه که اگره بر لباره بابلین او که عراق استا چیشی کمی اوی هیا یعنی او پلانشی که دای رشتوا یعنی سابی اوی نکردوا که آیو پیویستا؟ حتما ایسا مثلا سرچاوی سرکی او لعراق دا دو رو باره گوره کنه دیجلو فراد که ایسا با پی راپورت کن اماجه باوده کن که لچند سالی ده تو دا ستا پنجه اوکی کم ده بیتوا اما جگه لوی که هر یک لولات ترکیه و هر وها ایران به تمام دروس کردنی بندان لسر ام روبانه که اما شو کاری که تره بو اوی ام لو ناوچا کم بکرید بلام خو اگر پلان که بید او اوی بلن اوی پیز دوباره به کار بینده تا بو مبستی سوز کردنی شارکه خو کاری که باشه و هر وها ام پلانه ام ایدیای لزوربه ولاتانی اوروبا لزوربه ولاتانی عربی خوجی به جکراوه استفاده لا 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 او پیزه کن دوباره لبو مسائل استوس کردین شارکه نه کشتو کالی خو اگر تماشا کشتو کالی بکن لدوای نوت سکتری کشتو کاله که عراق یعنی کاگر بر بو دوا پسر یعنی عراق یعنی حریمی کردستان سودلت شو ولات یک بر بری بونمون یعنی امارات دبی که بشه چی زوری خاکه که بیابانه بلام دبینی که دستی نو شارکه سوزایی چی زور هی یعنی بشه بگی گشتی براستی لولاتا کندوکان اما اوانیش همان کشه ایمیان هی دتوانم او بدم که او قصه بگم که اوانیش پلانیان هی بو سال 2030 که روبروی گوران کاریکانی کشه ها بنو او خولبارینی که ایسا لعراق هی لکویت هیا، لسعودی هیا، لقطر هیا بلام ایتر امانه پلانیان هی که رو برو بنوا سعودی هاش ماهی برلیسا پروژش را گیان بله ملیار یک پیما بی ملیار یک بنا دارد بله اوان استا کار لسلم پروژانه بکر و اماراتش به همان شیوه استا پلانی ده بو سال 2030-2040 برو سوزمون بروات و هر و خویان لده روش شکانی گوران کاری کشو بله زور سپاس ری برمزوری شارزای جنگو کشو ها زور سپاس زور ممنون